پەنجەی شادمانت بەرزەوە کە ئاوا. بەڵێ. پەنجەی شادمانت ئاوا بەرزەوە کە. بەڵێ. بڵێ ئەشهەدو. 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 ئەن لا ئیلاهە. لا ئیلاهە. ئەن لا ئیلاهە. لا ئیلاهە. ئیلا اللە. ئیلا اللە. وەئەشهەدو. وەئەشهەدو. ئەنە محەممەدەن. ئەنە محەممەدو. ئەنە محەممەدەن. ئەنە محەممەدەن. عەبدوه. عەبدوه. عەبدوه وەڕەسووله. عەبدوه وەڕەسووله. بڵێ شاهیدی ئەدەم. شاهیدی دەدەم. هیچ پەرستراویەک بە حەق نییە. هیچ پەرستراوێک حەق نییە. جگە ئەڵڵا نەبێت. جگە لە ئەڵڵا نەبێت. وە شاهیدی ئەدەم. وە شاهیدی دەدەم. محەممەد. محەممەد. ڕەسوولی خوایە. ڕەسوولی خوایە. وە عەبدی خوایە. عەبدی خوایە. اللە اکبر براکەم ئێستا تۆ وەکو موسوڵمان موسوڵمانی ئەوەی لەسەرتە ئەوەی لەسەرتە قوربان گیان جێبەجێکردنی جێبەجێکردنی لا اله الا اللە کەتە ئەوەی کە لا اله الا اللە داوات لێکات باشە ئەمە پایەی یەکەمە قوربان گیان پایەی دووەمی ئیسلام نوێژکردن بڕۆ خۆت بشۆرە دەستکە بە نوێژەکانت نوێژ ئەزانیت؟ بەخوا مامۆستا من باش نازانم ئەمن ئەوە تقریبا یەک چەند ڕۆژێکە من پەیجی جەنابت دەدیت یعنی زۆر تەسیر لەسەر من چێ بووە بەیانی ئەمن نیەتی من بەیانی یعنی دوێنێ نە ئەمن نیەت هەبی سەعات 3 ئەلە ڕابم هەوار بگەینم خوا مگو نە ئەس یعنی وەک چاوە بێژم نەفسیەت نە مرتاح بێ گو نە اللە ئینسانێک ببت ئەس وعد بدم لەسەر خوا خوا لەسەر ئینسانێک ژی حاضر بت ئەم شەرم بکن ئەمە زۆر زۆر. نانا شەرمی ناوێ قوربان گیان تۆ برای ئێمەی ئەگەر نوێژیش نازانی قوربان گیان نوێژیش نازانی داوا ئەکەم لەو برا عەزیزانەی کە لەناو لایڤەکەیان 4000 کەس لەناو لایڤەکەیە ڕەحمەتان لێبێ follow ی کەن لە ڕێگەی نامەوە باشە نوێژی ئاشنا بکەن ئەو ڤیدیۆیانەی کەوا باسی نوێژکردنەکە. هەیە مامۆستا. خۆتیش ئەتوانی لە یوتوب قوربان گیان بنوسی چۆنیەتی نوێژکردنی پێغەمبەر صلی اللە علیە وسلم یان کەیفیەت کەیفیەت صلاة النبی صلی اللە علیە وسلم بە عەرەبیش ئەتوانی بە هەر زمانێکی تر لێی بەی ان شاء اللە نوێژکردنت پێ ئەڵێ چۆن فاتیحا بخوێنی چۆن تەحیات بخوێنی لە ڕکوعا چی ئەخوێنی لە سوجدەیا چی ئەخوێنی ئەمە هەمووی لە ناو یوتوبا دەستت ئەکەوێ ولله الحمد والمنە ئنجا کە ئەوەی کەوا پایی سێیەمە کەوا دێتە پێشەوە مانگی ڕەمەزانە ان شاء اللە مانگی ڕەمەزانش ئەوەنەی نەماوە تقریبا مانگ و نیوێکی ماوە مانگێک و 15 ڕۆژی ماوە مانگی ڕەمەزانیش بە ڕۆژوو بە ئەگەر بۆت کرا بۆت کرا حەجی ماڵی خواش بکە ئەگەر لە ماڵەکەشتا ماڵت ئەوەندە هەیە گەیشتۆتە حەدی نیساب و زەکات زەکاتی ماڵەکەشت بدە وردە وردە قوربان گیان گوێ لە ئێمە بگرە گوێ لە مامۆستا بەڕێزەکانی تر بگرە ان شاء الله زیاتر هیدایەتت ئەدات داواکارم لە خوای گەورە عاقیبەتت بەخێر بگێڕێت بەردەوامیت پێ ببەخشێت. ڕازی بت مامۆستا. تەوبەکەت لێ قبوڵ کا خوای گەورە چۆن تاوانی لە دڵتا قێزەون کردووە بە هەمیشەیی لە دڵتا قێزەونی کا هیدایەتی جەنابت و ئەمثالەکانی جەنابت ببێتە هیدایەتی تەواوی ئەو گەنجانەی کەوا سەرەڕۆ بوونە و لاڕێ بوونە. مامۆستا خودێ شتە ڕازی بت مامۆستا من لە دایک و بابەکم یعنی بابکم یعنی بەیانی شەو قورعان خوین خێزانم قورعان خوین یعنی ئەم ئێستا زۆر زۆر خۆشەرمت کم. الحمدللە براکەم کە نەمردیت کە نەمردیت شادمانت هێنا و موسڵمان بوویتەوە الحمدللە ئەوەش فەزڵی خوای گەورەیە یەعنی سوجدەی شکوری ئەوێت خەیر و سەدەقاتی ئەوێ بەڕاستی الحمدللە فریاکەوتی قوربان گیان بەردەوام بە لە سەیرکردنی لایڤەکان بەڵام ئەوەی ئێستا لەسەرت واجبە بڕۆ خۆت شۆرە و دەست کە بە نوێژەکانت قوربان گیان ئێمە لە خزمەتت دابین تۆ بەخێر بێی شاشەکەت ڕووناک کردەوە دڵمانت خۆش کرد خوا دڵت خۆش کات.